خولیابون و هەڵدان بۆ فێربوونی خوێندنەوە و نووسین کات و تەمەن نازانێ. سلام عليك. حاجی بەکر کە 66 ساڵی تەمەنی تێپەڕاندووە، تازە بۆ بە خوێندکاری پۆلی یەکەمی سەرەتایی و زاراوەرە دەخوێنێ. ئارەزووەکانی وای کردووە هەرزوو فێری پیتە سەرەتاکان بێ. خوێندنەوەش تا ڕادەیەکی باش دەزانێ و بەردەوامیش هەوڵدەدات. بەڵام من خۆم بە دواکەوتۆ زانی کە لەبەرکە خوێنواریم نەبوو. ئیتر هاتم ئێمەم شاوارەیەک ماگر لە ناو ماڵ و عیلەکە خۆمانەوەتە من مەکتەبێک کاتەتە بەرامبەرمان و من ئەمەیە بخوێنم. پشکم تۆزی خوێنواری مەبێ، ئەگەر لەم دوایەشا تۆزی خوێنواری مەبێ هەر باشە، هەتا ئەو کاتی کە بتوانم و بوارم هەبێ حەزەکە بخوێنم. ئەو نەزانی خوێنواری خۆم هانیدام کەوە لەم تەمەنە بێم بتم هەچی چۆنێ هەچی چنێ عەزیەتی لەگەڵا بکێشم لەبەری کە من خوێنواریم نییە. خۆم بزۆر بە دواکەوتۆ زانی بەتەمەنترین خوێندکاری قوتابخانەکەیە. سەرباری ئەوەی بە درێژایی تەمەنی بە هیچ شێوەیەک نەی خوێندووە، بەڵام هاندانی کەس و کار و مامۆساکانی وای کردووە ببێتە خوێندکاری نمونەیی لە ناو خوێندکارانی پۆلەکەی. طبعاً کە حاجی کە هات بۆ بنکەکەمان هیچی نەئەزانی، بەڵام ئیتر وردەوردە بە هەوڵی خۆی و بە ماندووبوونی ئێمەش ئیستا وردەوردە فێری پیتەکان بووە و تا بڵی جۆڕایەڵە و هەوڵەیە، یعنی بەردەوام هەوڵەیە حەزەکە فێر ببێت. ئەندامی خواخۆی ئەواڵێ ئەلە حەزەکەم خۆم بەبێ پرسیار ئەو شوێنە بدۆزمەوە بچم بۆ ئەو شوێنە. لە ناو هاوپۆلەکانی کەسێکی خۆشەویستە لە پاڵ خوێندنەکەشی هەوڵی پێشخستنی قوتابخانەکەی ئەدا. هەر کە گەڕایە بۆ ماڵەوە دەست بەوانەکانی ئەو ڕۆژەی دەکا و خۆی بۆ ڕۆژێکی نوێ ئامادەکا، چونکەوە خۆی دەڵێ دواکەوتووە و هەوڵ دەدات چی دیکە پێویستی بە کەس نەمێنێ. خەڵەکەیە ئەو بە داوامەکە تەواو نەبوو، ئەو بۆ نەڕێینەوە، وەڵا بەیانی عوتڵێ ناینەوە. دە من حەزەکەم هەموو عوتڵەکانی ژێمە لێوی، چونکە ئەمەیان ئەگەر بوو هەموو کەسێک بێ ئەمەیان بۆ خۆمانە. وەکو سەقافەت تۆ پێشەکەویت، وەکو خوێندنەکە ئەوە تۆ ئیتر پێویستی بە کۆمەڵە شت هەیە تۆ زێ کەم کردوەوە. وەکو پرسیار ئەچی بۆ خەستەخانەیەک لە شوێنێک، ئاچی بۆ ئایادەیەک، جاران پرسیارم لە خەڵکە کرد، ئێستا پرسیار لە خەڵک ناکەم، خۆمی خوێنەوە. بەڵێ ئەرەوەڵا باوەڕ ناکەم. حاجی بەکر 29 هەیە، ساڵانێکی زۆر وەک شۆفێر لە بەڕێوەبەرەتی ئاوەدانکردنەوەی سلێمانی کاری کردووە و ئێستاش خانەنشینە، بەڵام خولیابوون و هەوڵدانی بۆ فێربوونی خوێندن و نووسین بە دەستپێکی ژیانی نوێی دەزانێ. دیار جەمال، کوردستان 24، سلێمانی.